وانەیەکی تر لە سروشناسی دەست پێ دەکەین. لەوانەی پێشووە لەبارەی ئەوەوە دواین کە ئەرستۆ دەیەوێت بە شوێنەوە بڕوا کە ئایا بنەماکان سێدانەن یا زیاترن یا کەمترن. تەبعەن لە لێکجەکانا ئەو بۆیە مەوزوعی لێکجەکانی هێناوەتە ئاراوە چونکە هەندێک لەوانە یا وەکو خۆی دەڵێ زۆربەیان لێکجەکانیان بە بنەما داناوە کە ئێمە باسی لێکدژ دەکەین یانی دوو شتن دژی یەکن لێکدژ یانی لە یەکتر دژن یانی کە لە یەکتریش دژ بن یانی چی یانی دوو شتمان هەیە لێرەوە کەواتە دوو بنەما هەیە بۆ پەیدابوون ئەگەر لێکدژەکان بنەمای پەیدابوون بن ئەو لە وانەکەی لە بەشەکەی پێشووە ڕەخنەی لەو بۆچوونە گرت کە لێکدژەکان بتوانن بە خۆیان تەنیا بنەمای پەیدابوون بن. ئێستا لەم بەشە هەوڵ دەدا ئەوە ڕوونکاتەوە کە شتێکی تریش هەیە کە ئەویش لەگەڵ لێکدژەکانە ئەگەر بوونی نەبێت ئەوە نە لێکدژەکان دەتوانن بنەما بن و نە لێکدژەکان ئەسڵەن دەتوانن هەر هەبن. بۆچی؟ چونکە لێکدژەکان بۆ ئەوەی هەبن دەبێ بابەتێک هەبێت. یانی دەبێت جەوهەرێک هەبێ ئەم لێکجان هەڵگرێ کە ئەمەش هەبوو ئەو کاتە ئایا ئەمەی کە هەیە کە لێکجەکانی تیا دەردەکەوێت یان یەکێک لە لێکجەکان دەردەکەوێت و یەکێکیان دەرکەوت دەکا و یەکێکیان تایە ناوکەوت دەکا یەکیان بزر دەبێت و یەکێکیان پەیدا دەبێت بۆ ئەوەی ئەمە ئەمە هەبێت ینی لێکجەکان هەبن دەبێ ئەمە هەبێت کە ئەمەش هەبوو دەبێت بپرسینەوە ئایا ئەویش بنەمایەکە لە بنەماکانی پەیدابوونی شتەکان یا وەکو بنەما نییە؟ جا لەبەر ئەوە پرسیارەکە ئاوای لێدێ ئایا بنەماکانی پەیدابوون سێ دانەن؟ کە دەڵێین سێ دانەن ئەو سێ دانەیە لەوێوە هاتووە کە دوو لێکدژمان هەیە کە زەرورەت بە زەرورەت دەبێ بابەتێکە بێ کە ئەو دوو لێکدژە ینی لە ناویا دەرکەوت و ناوکەوت بکەن یەکێکیان دەرکەوێ ئەوی تریان بشارێتەوە تەبان ئێمە دەزانین لەگەڵ بابەتە یەک لێکدژ دەردەکەوێت ینی ئەوی تریان دەرناکەوێت دایمە یەکێکیان دەردەکەوێت بۆ نمونە ئەگەر شتێک کە بابەتە سارد بوو ناشتوانێت لە هەمان کاتا چی بێت گەرم بێت ئە لێرە کە سارد بوو ساردە یانی ساردیەکە هەیە لەگەڵ چیا لەگەڵ بابەتەکە ینی دوانمان هەیە بۆچی چونکە لەو کاتا ناتوانێت گەرم بەڵام لە کاتێکی ترا ساردیەکە ون دەکا گەرمیەکە وەردەگرێ ئەگەر ئێمە باز لە حزور بکەین ئەوەی کە هەیە لێرە ئامادەیە نەک ئەوەی کە غایب ئەوشی لەگەڵ حازرکەین ئەوە لە ڕاستیا سەر دەکەن دوان هەن لێرە بەڵام ئێمە باسی ئەوە ناکەین کە ئەوەی لێرەیە چۆن ئیش دەکات چونکە بەڕاستی مەوزوعی لێکدژەکان دەکەوێتە ناو چیەوە ناکەوێتە ناو پەیدابوونەوە لە ئەسڵا دەکەوێتە ناو کارکردنەوە بەس لەبەرەوە لە ئەرستۆ خۆی لە ئەساسەوە مەوزوعی کارکردن و مەوزوعی پەیدابوونی جیا نەکردوێتەوە نەیتوانیوە لەوێوە نەقدی ئەم بۆچوونە بکات کە لێکدژەکان بە بنەما دەزانین ئێمە کاتێک کە پارچە مادەنێ مادەنێکمان هەیە ئەم مادەنە شل دەبێتەوە، شلبوونەوە جۆرێکە لە شاشی، لەگەڵ ئەوەی کە توند دەبێت، توندبوونەوەکە جۆرێکە لە چڕی، چڕبوونەوەیە. ئەمە لە ڕاستیا لە بەرەنجامی ئەوە ئەمە ڕوودەدا کە ئەو مەعدەنە، ئەو کانزایە لەناو خۆیا سیستەمێکی کارکردن هەیە کار دەکا و ئەو سیستەمە کار لەسەر ئەوە دەکا کە ئەم لێکدژانە ناوکەوت و دەرکەوت بکا. یانی لەو کاتەی کە شل دەبێتەوە ڕەقیەکەی چی دەکا توندیەکەی ون دەکات من ئەمەم ناو ناوە ناوکەوت بۆچی ناوکەوت دەبێت یعنی دەچێتەوە ناوەوە لە ناوە بزر دەبێت چونکە ئەگەر لە ناوە وجودی نەبێت جارێکی تر ئەم شتە ناتوانێت تون بێتەوە پەرزەن ئێمە شتێکمان هەیە دەکشێت و دەچێتەوە یەک بەڵام کاتێک کە ئەم شتە بە تەواتی ڕادەکێشین لە گرێژنە دەردەچێ یانی چی یانی دو سیستەمی کارکردنەکەی تێک دەشکێنین بەمە ئەو کاتە کە ڕامان کێشا ناتوانێ بچێتەوە شوێنی خۆی ئەو کاتە ناوکەوت و دەرکەوتەکە ڕوونادا یانی چڕبوون و شاشبوونەکە ڕوونادا ئێمە سپرینگێکمان هەیە سپرینگەکە ڕادەکێشین چی دەبێت ئەو بینانە شاش دەبنەوە ینی مەسافەی بینی بازنەکان کە ئەو سپرینگەیان هین کردووە چی دەبێت شاش دەبێت. کە بەری دەدەین چی دەبێت؟ دێتەوە یەک و چڕ دەبێت. ئەمە ئەگەر ئەمە وەرگرین لا لەو شتانەی شاش و چڕ چڕ دەبنەوە ئەم حاڵەتەیان تیایە دەتوانین تەسەوری ئەوەش بکەین یانی دەتوانین تەسەوری ئەوەش بکەین کاتێ ئیسفەنجێک ئاوای لێ دەکەین ئەوە چییە؟ ئەوە ئەو شتانەی کە هەیە دەچێتەوە یەک، ئێمە چوونەوە یەک لە کوردیا بەکاردێنە وشەیەکی زۆر دەقیقە یانی شتەکە دەچێتەوە یەک دەچێتەوە دەچێتەوە یەک یانی شتەکان دەچنەوە پاڵ یەک و بەوەی ئەمەوە ئاوای لێ دێت جا ئەمە کە سەیری دەکەین ئەگەر بێت و ئەمە لە گرێژنەی خۆی دەرچێ ئەو کاتە چییە لەو سیستەمە سیستەمەکەی تێک بشکێ لە ناوەوە ئەو کاتە ئەم چی ئەم ئیشکردنەی نامێنێ یانی ناتوانێ شاش بێت و چڕ بێتەوە کەواتە مەوزوعی شاش بوون و چڕ بوون و هەر لێکدژێکی تر گەرمی و ساردی و شلبوونەوە و ڕەقی و ئەمانەی کە هەیە هەمووی چییە هەمووی کارکردنی ئەوەیە کە لە بوونایە ئەوەی کە پەیدا بووە چونکە سیستەمی کارکردنی شتێک لە دوای ئەوە لەناو ئەو شتە ئیش دەکا کە چی بێت کە هاتووەتە بوون یانی پرۆسەی بوونی تێپەڕاندووە هاتووە و لێرە حازرە کە لێرە حازر بوو ئەو کاتە چی دەکا ئەو شتانەی هەیە ناوکەوت و دەرکەوتیان پێ دەکا کە دەڵێن ناوکەوتی پێ دەکا مەبەستمان ئەوەیە ئەو خاسیەتەی کە ئەم شتە وەر لە دۆخێکی دیاریکراو و دەوروبەرێکی دیاریکراوە وەری دەگرێ لە دەستی نادا. یانی چی؟ یانی لەناو خۆیا دەیێڵێتەوە. کە هێشتیەوە کەوتە ناو دەوروبەرێکەوە بۆ ئەوەی خۆی بێڵێتەوە یانی وجودی خۆی بپارێزێ چی دەکا؟ ئەم ناوکەوت و دەرکەوتنە دەکات بە چی؟ بە خاسیەتەکانی ناوەوەی کە هەن. و ئەم خاسیەتانەش کە هەن چین؟ لێکدژەکانن. یانی شلی خاسیەتێکە، ڕەقی خاسیەتێکە، چڕبوونەوە خاسیەتە چڕی، شاشبوون خاسیەتە. بەڵام ئەم خاسیەتە لە نێوان خۆیانا چین؟ لێکدژن و هیچ یەکێک لەو دوو لێکدژە لە یەک کاتا دەرکەوت پێکەوە دەرکەوت ناکەن لە شتێکا. یەکێکیان ناوکەوت دەکا ون دەبێ دوایی دێتەوە. دوایی کە ئەو دەرکەوت ئەمی تر دەچێتەوە ناوەوە. و ئەمە ناوم ناوە ناوکەوتکردن و دەرکەوتکردن کە ڕەبتە بە سیستەمی کارکردنەوە نەک بە سیستەمی بوونەوە. جا لێرە کە ئێمە باسی لێکدژەکان دەکەین، لێکدژەکان لە کاتی ئەوەی کە شتەکە پەیدا بووە دوای پەیدابوونەکەی کە لە کارایە یانی لێکدژەکان سەر بە پرۆسەی کارکردنن و لەناو پرۆسەی بوونا نین یانی لێکدژەکان ئەوە نین کە شتێک دێننە بوون ئەوەن کە شتێک کاریان پێ دەکات. یانی ئەگەر ئەم دووانە جیا بکرایەتەوە لە لای ئەڕستۆ بە وردی ئەو کاتە ڕەخنە کردنی لە مەوزوعی لێکدژەکان کە ئەو بە بنەمایان نازانێ بنەمای پەیدابوونیان نازانێ دواتر ڕۆشن دەبێتەوە ئەو چی بە بنەمای پەیدابوون دەزانێ ئەوە بە ئاسانی دەیتوانی ئەم کێشەیە لە کۆڵی خۆی بکاتەوە کە وا تەسەور دەکرێت لێکدژەکان چین بنەمای پەیدابوونن. با ئێستا ئەو پەرەگرافە دەخوێنینەوە کە ئەمڕۆ دەبێ ڕۆشنی کەینەوە. ئاوا دەست پێ دەکا ئەڵێ هەندێکیان ئەوەی کە لەلایان یەکە و بەهۆی لێکدژەکانەوە ئەوانی تری لێکەوتووەتەوە، ئەوەی لەلایان یەکە و بەهۆی لێکدژەکانەوە ئەوی ئەوانی تری لێکەوتووەتەوە بە هەوا بە هەوایان داناوە. چونکە هەوا لای ئەوان کەمتر لەوانی تر تووشی ئەو جیاوازیانە دێت کە هەستەکی. دوای ئەویش ئاو دێت. یانی هەوا ئەو جیاوازیانەی کە بە هەستەکان هەستی پێ دەکەی تووشی هەوا دێ کەمترن لەو جیاوازیانەی لەو گۆڕانانەی کە ڕوو دەدەن لە ئاوا و ئاو یانی لە ئاوا ڕوو دەدەن و ئێمە هەستیان پێ دەکەین. یانی ئەوەی لە هەوا ڕوو دەدا و ئێمە هەستی پێ دەکەین و بارەکانی دەگۆڕێ، ئەو گۆڕانانەی کە ڕوو دەدەن، بەس گۆڕانەکان هەست دەکەین و هەستی پێ دەکەین، کەمترە لەوە کە لە ئاوا هەیە. بەڵام هەر کامیان بێت ئەوە هەر دەبێت ئەوەی کە دەیەنێتە بوون لە ڕێگەی لێکدژەکانی وەک چڕبوون و شاشبوون یا زیاتر و کەمتر بیەنێتە بوون. ئەمانەش هەموویان وەک پێشتر وترا لە زیادبوون و کەمبوونەوە هاتوون، لە زیادبوون و کەمبوونەوە هاتوون. ئەمەش دەمانباتەوە سەر ئەو بۆچوونە زۆر کۆنەی کە بنەمای بوونی بوونەوەرەکان بە سێ دانە دەزانێت، یەک و زیادبوون و کەمبوون. یانی تەسەورێکی کۆن هەیە، ئەو تەسەورە وای داناوە بنەمای پەیدابوونی هەموو بوونەوەرەکان سێ دانەیە. یەکیان هەر یەکە، ئەوی تریان زیادبوون و کەمبوون. کەواتە بابەت و دوو لێکجەکەیە. ئەڵێ ئەمە ئەم تەسەورە دەچێتەوە سەر ئەوە. جا ئێستە با لە ئینی یەکەمەوە دەست پێ بکەین و بەرە بەرە دێڕ بە دێڕ شیکەینەوە. ئەڵێ هەندێکیان ئەوەی کە لەلایان یەکە و بەهۆی لێکجەکانەوە ئەوانی تری لێکەوتووەتەوە بە هەوای داناوە. یانی ئێستا ئێمە دوو لێکدژمان هەیە، دوو لێکدژەکە بەس نییە بۆ ئەوەی ئێمە بڵێین بنەمای پەیدابوونی شتەکان ئەمانەن، بۆچی؟ چونکە ئەمانە خۆیان ناتوانن بە سەربەخۆ هەبن، پێویستیان بە شتێکی ترە کە تاوەکو ئەمان خۆیان هەبن پێویستیان بە شتێکی ترە، وابەستەن بوونیان وابەستەیە بەو شتەوە. ئەڵێ ئەو شتە ئەو یەکە لای هەندێکیان بە هەوا دانراوە، هەندێکیان پێیان وابووە ئەوەی کە ئەو یەکەیە دواتر بەهۆی لێکجەکانەوە شتەکانی تری لێ دەکەوێتەوە، ئەو یەکە چییە؟ هەوایە. بۆچی هەوایە؟ چونکە هەوا لای ئەوان کەمتر لەوانی تر تووشی ئەو جیاوازیانە دێت کە هەستەکین. هەوا بە حوکمی ئەوەی لە هەموو توخمەکانی تر ناهەستەکی ترە ئەوەی کە یانی ئەو کاتە زانراوە بە هەستەکان نە بە هەستی بینین نە بە هەستی یانی لەمس کردن ئێستا لە بینینا هەر ئێمە وەکو بینینی ئاسایی ناتوانین هەوا ببینین یانی بە نسبەتی بینینەوە ئەسڵەن هەوا هەستەکی نییە ئەکاتێک کە دەجوڵێ ئێمە دەتوانین لەمسی بکەین تەنانەت لە کاتێکا نەجوڵێ ئێمە ناتوانین لەمسی هەوا بکەین ئەی تامیش ناکرێت چوزان باستەکان ئەوەی کە هەیە ئێمە ناتوانین بکەین هەتا نەش جوڵێ ئێمە دەنگی نابیستین یانی دەنگێک نابیستین کە بزانین لە شتێکەوە دێ کە عیبارەتە لە هەوا ئەڵێ لەبەر ئەوە ئەمانەی نییە کە وا لە هەستەکانمان دەکا هەستی پێ دەکەین جیاوازی دروستکە لە هەست پێکردنەکەیە هەوایان داناوە بۆچی چونکە ئەو وەسایلانەی کە بۆ ئەوان لە بەردەستی ئەوان هەبوون تەنها هەستەکان بوون بۆ ئەوەی کە لە شتێکن کە بکۆڵنەوە تەبەن کە دەڵێ ئەوانەی کە ئەو جیاوازیانەی کە دروست دەبێ یانی چی یانی لێرەوە وا بیرکراوەتەوە مادام کەمتر ئەو جیاوازیە هەستەکیانە لە هەوادا دەرکەوت دەکەن یانی هەوا کۆمەڵێ دۆخی دیاریکراوی هەستەکی جیاجیا دەدا بە هەستەکانی ئێمە کەواتە هەوا چیە؟ هەوا توخمە جێگیرەکەیە. یانی دەبێ توخمێکی جێگیر و سابتمان هەبێ تا لێکجەکان لەگەڵ لێکجەکانا ئەو ئیشە بکەن کە عیبارەتە لە پەیدابوونی شتەکان. یانی هەوا کە هەیە هەوا لە بە چڕبوونەوە و شاشبوونی خۆی چی دەکا؟ ئەو شتانە دێنێتە بوون کە لە وجودا هەن، ئەوانەی کە هەن. ئەڵێ هەندێکیان هەوایان بەو بەوە داناوە یانی هەوا چیە؟ هەوا ئەو بابەتەیە کە لێکجەکان هەڵدەگرێ بە لێک لە ڕێگەی لێکجەکانەوە شتەکانی تر دێنێتە بوون. ئە لێرا چی تێکەڵ کراوە پرۆسەی بوون لەگەڵ کارکردنا تێکەڵ کراوە یانی هەوا لە ڕێگەی لێکجەکانەوە کار دەکات. ناوکەوت و دەرکەوت بە خاسیەتەکانی خۆی دەکات چڕ دەبێتەوە و شاش دەبێتەوە بەڵام ئەمان پێیان وابووە کاتێ هەوا چڕ دەبێتەوە بوونەوەرێک پەیدا دەبێت کاتێ شاش دەبێتەوە بوونەوەرێکی تر پەیدا دەبێت بەپێی ئەم شاشی و چڕیە و حەدی ئەم شاشی و چڕیە ڕادەکەی چی ڕوودەدا بوونەوەری جیاجیا دێنە ئاراوە. یانی ئەو بوونەوەرانەی کە هەن لە گەردوونا چین؟ هەمووی بە ڕادەیەک لە ڕادەکان چین؟ چڕی و شاشی یانی حوکمیان دەکا. جیاوازیەکەیان لە چیەوە هاتووە؟ لە چڕی و شاشیەکەیانەوە هاتووە. یانی بەردێک لەگەڵ ئاسنێکە لەوێوە جیاوازە بۆ نموونە بەردەکە چڕترە لە ئاسنەکە بۆ نموونە. وە هەر شتێکی تر کە هەیە یا شاشترە یا چڕترە لە چی؟ لە هەموو ئەوانی تر کە هەن. تەبعەن دەڵێ هەندێکی تریان چیان داناوە لە دوای ئەوە ئەڵێ چونکە هەوا لای ئەو ئەو ئەوان کەمتر لەوانی تر تووشی ئەو جیاوازیانە دێ کە هەستەکین دوای ئەویش ئاو دێت ئاویش بە حوکمی ئەوەی. ئەگەر ملاحەزەتان کردبێ ئێمە زۆر ئیعتیماد خراوەتە سەر بینین. یانی ئاویش لە بۆنمونە لە خاک کە عنسرێکی تر بووە لەلای ئەوان لە ئاگر نەبینراوترە. یانی ئاگر تۆ دەتوانی نەک ئاگر ئاگر هەر ئەسڵەن وا دەکا نەک هەر خۆی دەبینرێت لە ڕووی بینینەوە ئاگر وا دەکا ئەوەش کە نابینرێ ببینرێ یانی ئیمکانی بینینیش دەبەخشێ بەچی ئەوانەی ینی کە نابینرێن ینی ئەو توانایەت دەداتێ تۆ ئەوانش ببینی کە بەبێ ئاگر نایان بینیت جا لێرەوە وتویانە ئاگر بۆ ئاگر نا چونکە ئاگر ئێمە بە هەستی بینین دەتوانین تەواو دەرکی پێ بکەین لەو پەڕیهنی خۆیان ینی وتویانە ئاو بەڵام ئاو ئێمە وەکو هەوا کەمتر دەتوانین بیبینین کاتێکە لە حاڵەتی جوڵایانە تاوان کە شتەکان دەکەونە جوڵە ئیتر لە هەندێک جارا هەندێک شت هەیە ئەوانەی کە دیارن دەکەونە جوڵە ون دەبن کەچی ئەوانەی کە نادیارن دەکەونە جوڵە پەیدا دەبن یعنی هەوا کە دەکەوێتە جوڵە هەستی پێ دەکرێ بەڵام کەچی ئەوەی کە بینراوە جوڵەکەی تا سریعتر بێت چی لێ دێ لە پێش چاوی هەستەکان ون دەبێت ئەم بە جوڵەکەیش هین دەگرێت شکڵ دەگرێت کەچی ئەو بە جوڵەکەی چی دەکا ئەو شکڵەی کە هەیەتی شکڵە هەستەکیە لە دەستی دەدا جا لەبەرەوە ئاگر ئەگەر لێرە بەم کاسە سێریکەین ئاگر دوورترینی ئەوانەیە کە تۆ بێنی بەو توخمەی دانەی بەو بنەمایەی دانەی کە دوو بە دوو لێکدژەکان شتەکانی تر دروست دەکات بۆچی چونکە ئاگر لە هەمویان بینراو ترە دوای ئەوە خاک دێت ئینجا دوای ئەوە ئاو دێت ئینجا هەوا دێت بۆچی چونکە بۆ ئاو چونکە ئاو ڕاستە لە بینینە ئاوێکی ڕوون بینینی ئاسان نییە وەکو چۆن هەوایەک بینینی ئاسان نییە بەڵام لەمس کردنی ئاو ئەگەر نەشجوڵێ تۆ دەتوانی لەمسی بکەیت دەتوانی هەستی پێ بکەیت جا لێرەوە ئەو بەرجەستەترە، هەستەکیترە لە چی؟ لە هەوا. ئەڵێ ئەوان بۆیە هەوایان بەو بنەمایە داناوە چونکە هەوا هەستەکی تر هەستەکی نیە. تەبعەن ئە لێرە ئەگەر ملاحەزەتان کردبێ هەر عەقڵی گریکی لەو کاتەوە گەڕاوە بە شوێن ئەوە کە نادیارە، کە هەستەکی نیە. بۆچی؟ چونکە ئەوەی هەستەکیە ئەوەیە کە لێرە هەیە. دەبێت بنەمای پەیدابوونی ئەوەی کە لێرە هەیە لێرە نەبێت یعنی لە عالەمی هەستەکیا نەبێت لەبەرەوە دەبێت چی بێت دەبێت ناهەستەکی بێت دەبێت هەستەکی نەبێت یعنی لێرە ئەگەر ئەم تەسەورە کۆنە کە ئەو دەڵێت تەسەورێکی ئەو عەفوەن ئەوە دواتر دەڵێ تەسەورێکە دەڵێ سێدانەیە کۆنە ئەوەیان کە دەڵێ هەوایە و ئەوەی کە بۆ ئەوان ئەوە چوونەوە بیرکردنەوە گریکیە لە ڕاستیا هەر لێرەوە گەڕانێک دەبینی بە شوێن چیا؟ بە شوێن ئەوەی کە لە پشت ئەوەیە کە هەستەکیە یانی ئەوەی کە لە ناو ئەم جیهانە هەستەکیا نییە و ئەسڵی بوونی ئەم جیهانە هەستەکێشە یانی ئەمە دەرک پێ دەکەی یانی لێرەوە کە تۆ دەبینی ئەو دەڵێ هەوا هەوایان داناوە هەوا بە حوکمی ئەوەی حزوری لە ناو ئەم جیهانە هەستەکیا زۆر زۆر کەمە وەکو بوونەوەرێکی هەستەکی لەناو جیهانی هەست هەستەکیا دەڵێم نەک لەناو وجودا لەناو جیهانی هەستەکی ئێمە حزورێکی زۆر زۆر لاوازی هەیە وا بینراوە کە سەر بە ئەو دیوی جیهانی هەستەکیە لەبەر ئەوە سەر بەو دیوی جیهانی هەستەکیە ئەم شتانە دەبێت لەو کەوتبنەوە ئێستا وابزانم ڕۆشنە بزانین نەقدی ئەرستۆ چۆنە لەمە؟ ئەڵێ بەڵام هەر کامیان بێت ئەوە هەر دەبێت ئەوەی کە دەیەنێتە بوون لە ڕێگەی لێکدژەکانی وەک چڕبوون و شاشبوون یا زیاتر و کەمتر بیەنێتە بوون. ئەڵێ ئەوە گرنگ نییە هەوایان وتبێ یا ئاو هەر کامیان بێت ئەوەی کە یانی ئەگەر وا بیرکەینەوە بەم سێ بنەمایە ئەم بوونەوەرانە پەیدا بوون ئەوە بە بێ لێکدژەکان ناتوانێ ئەو پرۆسەی پەیدابوونە ئەنجام بدا. یانی بە بێ بوونی لێکدژەکان ئەو ناتوانێ ئەوانەی کە لە وجودا هەن لەوەوە پەیدا ببن. کەواتە بۆ ئەوەی لەوەوە ئەو شتانە پەیدا بن دەبێ لێکدژەکان هەبن. تەبعەن وتیشمان لێکدژەکان شت نایەننە بوون، لێکدژەکان لە ڕاستیا بوون پارێزن. نەک شتێک دێنە بوون. یانی وا دەکەن کە ئەو شتە لە دەوروبەرە جیاجیاکانا خۆی بپارێزێ. لە شوێنێکا کە بۆ وەی پارێزراو بێ دەبێ چڕ بێتەوە، خۆی چڕ دەکاتەوە، لە شوێنێکا بۆ وەی پارێزراو بێ بۆ وەی لە گرێژنە نەچێ، ئەو سیستەمەی کە هەیەتی تێک نەشکێ چی دەکا؟ شل دەبێتەوە. ئەمە بۆ پاراستنی وجودیەتی لێرە، بۆ وەی لێرە بمێنێتەوە ئیش بە لێکجەکان دەکا. بەڵام ئەم دەڵێ تەبعەن ئەوە دادەنێ ئەگەر بێت و هەر یەکێک لەوانە ئەوە بێت ئیلانا بۆ ئەوەی بتوانین تەسەوری ئەوە بکەین کە شتەکان چۆن پەیدا دەبن دەبێ بیر لەوە بکەینەوە کە بە لێکدژەکان ئەم لە ڕێگەی لێکدژەکانەوە ئەم دانەیە دەتوانێ شتەکان بێنێتە بوون وەکو پێشتریش ڕوونم کردەوە بەچی تەبعەن ئەمە خۆی ئەم شتە کە شاشیەتی لە خۆیا دەردەخا ئەوا عەلاساس بوونەوەرێک پەیدا دەبێ کە چڕیەتی لە خۆیا دەردەخا، بوونەوەرێکی تر پەیدا دەبێ. تەبعەن ئەلێرا بیر لەوە نەکراوەتەوە ئەی ئەمەی خۆی کە هەیە لێرە ئەی چی لێ دێ ئەوانی لێ پەیدا دەبن؟ چونکە ئەوەی کە هەیە ئەویش مەوجودێکە لێرە، شتێک نییە لە پشتی مەوجوداتەوە تاوەکو پارچەیەکی لێ بێتەوە ئەم پارچەی کە هەیە بەهۆی لێکژەکانەوە چڕتر بێ ئەوەیان شاشتر بێ یانی بە مانایەکی تر ئەگەر ئێمە ڕیزبەندیەک دروست کەین ئەوە ئەو کاتە تۆ ئەم هێنا لە ڕێگەی چڕی و شاشیەکەوە یەکێک لەو بوونەوەرانێک کە لە وجودا هەیە لە هەمویان چڕترە یەکێکیشیان لە هەمویان شاشترە لە بینی ئەو دوانەشا چی هەیە هەموو ئەو بوونەوەرانەی تر هەن کە لێرە هەن بەڵام کاتێ ئەمە کە چڕ و شاش دەبێتەوە هەر خۆیەتی چڕ و شاش دەبێتەوە یانی بەو چڕی و شاشیە ئەو لە ناوخۆیا ئەو نیزامەی کە هەیەتی تێک ناشکێ نابێتە نیزامێکی تر تاوەکو ئەمەی کە هەیە لەو شتێکی تر پەیدا بێت یانی لێرە ئێمە شتێکی ترمان پێویستە کە حسابی بۆ نەکراوە ئەویش ئەو سیستەمەیە لە ناو ئەو شتانەدا کە دەخرێتە ناو ئەو شتانەوە یانی بەو مانایە گەر بە شکڵە سادەکەی وەریگرین ئەو شێوەیەی کە دەدرێت بە مادەکان وە هەر مادەیەک لەو مادانە کاتێک کە چڕ و هین دەبێتەوە ئەگەر یانی سیستەمەکەی ناوی تێک ناشکێ هەر وەک خۆی دەمێنێتەوە ئەگەر نەمێنێتەوە ئێمە ناتوانین بڵێن هەموو ئەمانەی کە هەن ئاوە هەموو ئەمانەی کە هەن فلانە بایە ئەوە هەوایە یا فلانە ئاگرە ناتوانین ئەمە بڵێین چونکە ئەگەر سیستەمەکە پارێزراو نەبێ ئەو سیستەمەی کە لە ناو ئاگرەکە هەیە لە ناو بوونەوەرەکانیشا کە لە ئاگرەکە کەوتوونەتەوە پارێزراو نەبێ ئەو کاتە ئەمە ئاگر نییە ئەمە شتێکی ترە. دوای ئەوە دەڵێ ئەمانەش هەموویان وەک پێشتر وترا لە زیادبوون و کەمبوونەوە هاتوون یانی لێکدژەکان کاتیگۆرییەکی باڵاتر هەیە کە تۆ دەتوانی ئەو لێکژانە بخەیتە ژێر ئەو کاتیگۆرییەوە تۆ لە جیاتی هەموو ئەوانەی تر بڵێی کەمبوون و زیادبوون بۆ نموونە کە سەیری چڕبوون و شاشبوون دەکەی چییە جۆرێکە لە کەمبوون و زیادبوون کە سەیری زبری و سافی دەکەی چییە جۆرەکە لە چڕبوون و شاشبوون ئێنا کەمبوون و زیادبوون یانیش ڕوویەکە هینە زبرە لە دەرەنجامی چییە؟ لە دەرەنجامی شاشیەکەیەتی زبرە. ڕوویەک کە سافە لە دەرەنجامی چڕیەکەیەتی کە سافە. یانی تا شتەکان چڕ ببنەوە ئەو شتانەی کە هەن ئەو هینانەی کە زبریەکە دروست دەکەن ئەو نوقتانە تەبعەن تا لە یەکتر نزیک ببنەوە چی دەبێ ئەو مەسافەی زبریە نامێنێ کە جوڵەکەی بە جوڵە لەسەری تۆ هەستی پێ دەکەی ئەو کاتە ساف دەبێت کەس ساف بوو ئەو کاتە نزیکبوونەوە چڕبوونەوە ڕوودەدا لە بینی ئەو یەکانە ئەو یەکانەی کە لەسەر ڕووی ئینەکە هەیە ئەو شتە زبرە هەیە بۆ هەموو شتەکانی تریش ئەگەر ورد بینەوە کەمبوون و زیادبوون چییە لە هەموویانە هەیە مادام لە هەموویانە هەیە کەواتە دەتوانین هەموو لێکجەکان چی لەکەین بگەڕێنینەوە بۆ کەمبوون و زیادبوون ئەڵێ ئەمەش دەمانباتە سەر ئەو بۆچوونە زۆر کۆنەی کە بنەمای بوونی بوونەوەرەکان بە سێ دانە دەزانێت، یەک و زیادبوون و کەمبوون. یەکەکە تەبعەن دیاری نەکراوە، بەڵام زیادبوون و کەمبوونەکە دیاری کراوە. بە مانایەکی تر ئەگەر ئێمە ئەمە بێنینەوە بۆ ئاو و هەواکە، بوونەوەرێک دروست دەبێت بەوەی کە هەوا کەم کەمتر لە خۆی کەمتر لە خۆی چڕ بێ یا شاش بێ. کەمتر لە خۆی. چونکە ئەگەر وەک خۆی بێ ئەو کاتە چی دەردەچێتەوە؟ هەوا دەردەچێت دەبێتە خۆشی دەبێتە یەکێک لەو بوونەوەرانەی کە لە خۆی پەیا دەبێ. ئێ ئەمەش ممکن نییە کە یەکێک بێ لە هەم بنەما بێ و هەم ئەوەش بێ کە لێی پەیدا بووە. بەڵام لەمەشدا بۆچوونی پێشینەکان یەک نییە و جیاوازە. یانی لەوە کە سێدانەن ئەمە یەکە. بەڵام ئەمە چۆن پەیوەندی ئەم سێ دانەیە چۆنە؟ لێرە جیاوازی ڕێی دروست دەبێت. هەندێکیان ئەو پەیوەندیە بە جۆرێک لێک دەدەنەوە، هەندێکی تریان بە جۆرێکی تر لێکی دەدەنەوە. هەندێکیان یەکەکەیان بەوە زانیوە کە بەهۆی ئەوەوە دەبێت کە دوانەکەی تر دەیکەن، بەڵام ئەوانەی لە دوای ئەوانەوە هاتوون دوانەکەیان بەوە زانیوە کە بەهۆی ئەوەوە دەبن کە یەکەکە دەیکا. لێرە تەبعەن جیاوازیەکەشی تەحدید کردووە، ئەو جیاوازی لە ڕەئیەکانە لە کوێوە هاتووە؟ لەوەوە هاتووە کە ئێمە سێ دانەمان هەیە، ئایا ئەم سێ دانەیە پێکەوە هەن؟ یعنی هەر یەکەیان وجودێکی سەربەخۆی هەیە بە خۆی تەنیا دەتوانێت هەبێت یا وەکو ئەو سیانە بەبێ یەک نابن یا وەکو ئەو سیانە هەندێکیان لە هەندێکی تریان پەیدا بوون کەوتوونەتەوە. تەبعەن لێرە دوو بۆچوون هەیە لەبارەی ئەمە وەکو ئەوەی کە ئەرستۆ دیاری دەکات یەکێکیان ئەوەیە کە لێکدژەکان هەن ئەوەی کە دانەی سێیەمە بە لێکدژەکان پەیا دەبێت یانی ئەو کاتە لێکدژەکان ئێمە هیچ ئەساسێک وجودی نابێت بۆ لێکدژەکان یانی لێکدژەکان بەبێ بوونی بابەت بە سەربەخۆ وجودیان هەیە یانی وەکو وایە تۆ بڵێی چڕی و شاشی بەبێ ئەوەی شتێک چڕ بێت و شاش بێ هەر خۆیان هەن، بە عەکسەوە ئەو شتەی کە چڕە یا شاشە ئەوە لەمانەوە هاتووە. ئێ ئەمە ئەگەر تەسەوری بکەی ناتوانی تەسەوری بکەی چۆن ئەوەی کە ئەو شتێک کە چڕ و شاشە لەمانەوە هاتووە خۆی چڕی و شاشیەکەی لەمانەوە هاتووە نەک خۆی. بەڵام ئەڵێ هەندێک لە تەسەورەکان پێیان وایە ئەم زیادبوون و کەمبوونە وا دەکا کە ئەو شتەی سێهەم، ئەو یەکەی کە وتمان یەکە لەگەڵ زیادبوون و کەمبوونە، بەرهەم بێت، بێتە وجود. بەڵام بۆچوونێکی تریان بە پێچەوانەوە دەڵێ ئەو دوانە لێکدژە لە دەرئەنجامی چی پەیا بوون، یانی بەرهەمی ئەو شت یەکەن. یەکەکە دەبێ هەبێت کە یەکەکە هەبوو ئەو دوانە بۆ خۆی پەیدا دەکات، دەیهێنێتە ئاراوە. یانی بەر لە یەکەکە لێکدژەکان وجودیان نەبووە. بەڵام لەوی ترا بەر لە لێکدژەکان ئەو یەکە وجودی نەبووە. تەبعەن ئەم یەکە لێرە ئەوانەی پێشوو پێشوو ئەڕستۆ دەڵێت دەرکیان بەوە کردووە کە بابەتێک هەیە کە دەبێ ئەم لێکدژانە لە ئەستۆی خۆی بگرێ. بەڵام چیا وشیاریان بەمە نەبووە و نەیانتوانیوە ئەمە ڕۆشن کەنەوە. لەبەر ئەوە پێیان وابووە کە لە لێکجەکان بابەت لە لێکجەکان دەکەوێتەوە نەک لێکجەکان بابەتێک دەبێ هەبێت تاوەکو ئەمانە ئەو لێکجانە لە خۆی بگرێت. ئێستا دەچینە سەر پەرگرافێکی تر ئەڵێ گەر لە شتانێک و هاوشێوەکانیان بڕوانین وا دەردەکەوێت کە ئەوانەی وتویانە بنەماکان سیانەن بەپێی بەڵگە و پێوەرێک وتویانە بەڵام ئەوانەی وتویانە لە سیان زیاترن هیچ بەڵگە و پێوەرێکیان نەبوو چونکە ئەوەی کە بەهۆی ئەوەوە پەیدا دەبێت کە لێکدژەکان دەیکەن یەک دانەیە و گەر لێکدژەکان لە دوان زیاتر بن ئەوە دەبێت چوار دانە بن و ئەو کاتە هەر یەک لەو دوو لێکدژە یەک دانەی بۆ خۆی پێویستە تا بەهۆی ئەوەوە کە دەیکەن بێتە بوون. بەڵام لەبەر ئەوەی یەک دانە لە دوو لە لێکدژەکانەوە دەتوانێت بێتە بوون بۆیە دوو لێکدژەکەی تر بوونی پێویست نابێت و زیادەن و جگە لەوەش ناکرێت لێکدژە بەراییەکان زۆر بن و جەوهەریش ڕەگەزێکە و بە خۆی یەک دانەیە. ئەو کاتە دەبنە شەش. ئا دەبنە شەش دانە. ئا. ئەوە وای کردووە لێکدژەکان زیاتر لە دوو دانە بن ئەوەیە کە هەندێکیان بوونیان لە پێشترە و هەندێکیان لە دواترە ئەمەش جیاوازی نییە لە ڕەگەزدا بۆیە تاکە ڕەگەزێک هەمیشە دەکرێت یەک دانە لە لێکدژەکان لە خۆی بگرێت چونکە لەوەش هەموو ئەو لێکدژانە کە هەن گەر بگەڕێنرێنەوە بۆ پێش خۆیان ئەوە دەگەڕێنەوە بۆ یەک دانە لە لێکدژەکان. ئەوەی لێرە کێشەیە ئەڵێ گەر لە شتانێک و هاوشێوەکانیان بڕوانین وا دەردەکەوێت کە ئەوانەی وتویانە بنەماکان سیانن بە پێی بەڵگە و پێوەرێک وتویانە یانی ئەوانەی کە بنەماکانیان بە سیان داناوە بە زیاتر لە سیانیان دانەناوە ئەوانە ئەساسێکیان هەیە هەر لە خۆیانەوە ئەمەیان نەوتووە تەوان ئەساسەکەش چییە ئەوەیە کە دەبێ شتێک گەبێت تا لێکجەکان هەبن یانی کەواتە سێ دانەمان هەیە و ئێمە ناتوانین لێکجەکان بەبێ بوونی ئەوەی کە لێکجەکانی لێ دەردەکەوێ تەسەور کەین. یانی لێکجەکان دایمە پێویستیان بە ڕەگەزێکە، بە جەوهەرێکە تاوەکو ئەم هەبن و دەرکەون و ئیشی خۆیان بکەن تاوەکو کار بکەن یانی بە جیا بەبێ بابەتەکە ناتوانن کار بکەن. دەرکەوت و ناوکەوت ناکەن یانی تۆ کە دەڵێی ساردی و گەرمی هەیە بە جیا لە شتەکە دەبێت چی دەبێ هەردووکیان هەبن لە کاتێکا ئێمە ساردی و گەرمی بە چیا هەستی پێ دەکەین ئەمە ساردی و ئەوە گەرمیە و لێک دژن کاتێک لە شتێکا کۆ دەبنەوە کە ناتوانن کۆ ببنەوە لەوێوە دەڵێن ئەم دوانە دووشتی جیاوازن بەڵام ئەگەر گەرمی بە جیا و ساردی بە جیا هەبێت ئەو کاتە ئێمە ناتوانین دەرکیان پێ بکەین وەکو دوو لێکدژ. لەبەرئەوە ئیلانا هەر دەبێ چیە؟ بابەتێکە بێت تاوەکو ئەوەی کە بە لێکدژ زانراوە لێکدژ بێت. بە لێکدژ بیبینین. ئەوانە ئەو کاتە ئەو دوانە لێکدژ نین. کە لێکدژیش نەبوون ئەوە لێکدژ زۆرن کەواتە ئەوانی تریش هەمووی لەگەڵ ئەمانی ترا هەن. تەبعەن لێرە ئەڵێ ئەوانەیان کە پێیان وابووە زیاترن لە سێ، ئەوانە هیچ هەر لە وەکو بڵێی هەر لە خۆیان و بەبێ ئەساس ئەمەیان وتووە. بەڵام ئەوانەی کە وتوویانە سێ دانەن، لەسەر ئەم ئەساسە وتوویانە کە سێ دانەن کە دوو لێکدژ لەگەڵ بابەتێکا دەتوانن هەبن و لێکدژ بە سەربەخۆ نابێ، بابەتەکەش ئەگەر هەر خۆی بێ ناتوانێ هەر خۆی ئەوە بێنێتە بوون کە دێتە بوون. یانی لێکدژەکان یانی بەبێ ئەوەی ئەگەر شتێکمان هەبێ بەبێ لێکدژەکان ئەو شتە هەر لە جێگەی خۆیا دەمێنێتەوە و هیچی لێ پەیدا نابێت. بۆ ئەوەی شتەکان پەیدا ببن لەو شتە ئیلانا دەبێ لێکدژەکان هەبن و ئەو بەو لێکدژانە کار بکا تاوەکو لە خۆی جیا بێتەوە. یانی ئەو بوونەوەرانە هەن لە خۆی جیایان کاتەوە و بیانێنێتە بوون پەیدا ببن. وە ئەگەر بێت و لێکدژەکان نەبن ئەم پچڕانە ڕوونادا لە بەینی ئەو بوونەوەرانە و ئەو سەرچاوەی بوونەوەرەکان کە ئەو ماددەیەیە کە ئەمانی لێ دەکەوێتەوە لەبەر ئەوە ئەمە وای کردووە لێکدژەکان زەرورەت بن بۆ پەیدابوون کاتێک ئێمە تەبعەن لێکدژەکانمان وا دانا دەکەونە ناو پرۆسەی پەیدابوونەوە نەک کارکردن وەک ئەوەی کە گریکەکان پێیان وابووە لەناو پرۆسەی بوونایە نەک لەناو پرۆسەی کارکردنایە یانی لێکدژەکان ئەو ئەو ئەوەن لەویا ئیش دەکەن کە شتێک دێتە بوون نەک لەویا ئیش دەکەن کە شتێک دە خۆی دەپارێزێ ئیش دەکا بۆ مانەوەی خۆی بۆ پاراستنی خۆی. ئەڵێ ئەگەر ئێمە دامان نا چوار دانەن ئەو کاتە دەبێ بڵێن چی سێ دانە زیاترن دەبێ بڵێن چوار لێکدژمان هەیە، کە چوار لێکدژیش بوو ئەو کاتە هەر یەکەیان چی دەوێت؟ هەر یەکەیان بابەتێکی دەوێت. کە هەر یەکەیان بابەتێکی ویست ئەو کاتە ئەو بابەتەی کامیانە؟ ئە لێرە کێشە دروست دەبێت. ئەمە لەلایەکەوە یعنی لەلایەکەوە تۆ کەوتت چواردانەن ئەم دوو لێکدژە دەبێ هەردووانیان لەناو بابەتێکا بن یانی سەر بە بابەتێک بن لە ئەستۆی بابەتێکا بن لەگەڵ بابەتێکا بن و وجودیان ڕەبت بێ بەوەوە ئەوەنا ئەم چوارە پێکەوە ئێمە ناتوانین یانی وا تەسەوریان کەین بابەتێک هەڵیان دەگرێ یانی یەکەکە کە دوانەکە دوو لێکدژەکە هەڵدەگرێ دەتوانێت پێکەوە چوار لێکدژ هەڵگرێ ئەمە لە لایەک. لە لایەکی ترەوە ئەگەر ئێمە لە لێکجەکان بڕوانین، سێردەکەین لێکجەکان لە ڕاستیا شێوەی جۆراوجۆری خۆیان ئاوا نیشان دەدەن. ئەوەنا لە ئەساسەوە چی هەیە؟ دوو لێکدژمان هەیە. ئەویش کەم و زۆرە، کەم و زیادییە، کەم بوون و زیاد بوون، شتێک کەم دەبێت و زیاد دەبێت. مادام لە ئەساسەوە کەم بوون و زیاد بوون لە هەموو لێکدژەکانا هەیە، کەواتە ئێمە چیمان هەیە؟ ئێمە دوو لێکدژمان هەیە. کە دوو لێکدژمان هەبوو ئێمە ناتوانین ئیتر بڵێین چوار لێکدژەیە و کە چوار لێکدژیش ئەو کاتێک چوار لێکدژە بوون یا دەبێ بڵێن بنەماکان شەشن ناتوانین بڵێن پێنجن بۆچی چونکە بابەتێک دوو لێکدژ پێکەوە هەڵناگرێ یانی دوو دوانە لێکدژ پێکەوە نەک دوو لێکدژ پێکەوە هەڵناگرێ و دوو دوانە لێکدژیش پێکەوە حەسەب ئەمەی کە ڕەسوڵ دەڵێ جگە لەوەش وەکو ئەوەی وتمان لێکدژەکان ئێمە کردمان بە چوار لە ڕاستیا ئەوە بەڕواڵەتی چوارن ئەوەنا هەر دوانن یعنی کە ئێمە باسی گەرمی و ساردی دەکەین گەرمی و ساردی هەر کەم بوون و زیاد بوونە وەکو چۆن چڕی و شاشی کەم بوون و زیاد بوونە وەکو چۆن تاڵی و شیرینی تاتەبە نەبێ ئەویش هەر وابێ کەم بوون و زیاد بوونە وەکو چۆن سپی و ڕەش کەم بوون و زیاد بوونی شتێکە تەبان جا لێرەوە کە ئاوا بێت کەواتە ئێمە هەر ناچارین بڵێن چی بڵێن سێ دانە بنەمامان هەیە دوو لێکجەکان لەگەڵ چیا لەگەڵ عینەکان ئەو مادەیە کە ئەو ئەوەی ئەوەی کە دوو لێکجەکان لە ئەستوایەتی تەبعەن دەڵێ بۆیە دوو لەگژەکەی تر بوونیان پێویست نابێت یانی ئەگەر چوارمان دانا دوانیان پێویست نابن بۆچی چونکە ئێمە بە یەک دوو دانە لە لێکجەکان دەتوانین پەیدابوون ڕوو دەدەن کە حەسەبە و تەسەوە یانی بۆ ئەوەی پەیدابوونی شتەکان ڕووبدا ئێمە تەنها پێویستمان بە چییە؟ دوو دانە لێک دژە لەبەرئەوە ئێمە دوانی تری بخەینە سەر ئەمە چییە؟ ئەمەش زیادەڕەویمان کردووە ئەمە شتێکی زیادەیە و لەبەر ئەوە ناتوانین بڵێین چوارن چونکە بۆ پەیدابوون دوو دانە بەسە کە دوو دانە هەبوو پەیدابوون لەو شتەوە ڕوو دەدا یانی ئەو شتانەی کە هەن لەم دوو دانە لێکجەوە ئەو شتە ئیشیان پێ دەکا بۆ ئەوەی شتەکانی تر لە خۆی بخاتەوە ئەوەی کە هەن هەمووی لە خۆی بخاتەوە. کەواتە پێویستمان ئێمە بڵێن چوارن ئەمە قسەیەکی زیادەمان کردووە لە لایەکی تیشەوەی کە من خۆم باسم کرد کە ئەمانە مادەم هەمویان دەگەڕێنەوە بۆ یەک دانەیە ئەوانی تر تەنها ڕواڵەتی لێکدژەکانن یانێ ڕواڵەتی یەک دانەکەن کە هەمویان لە خۆی دەگرێت کە لە هەمویان هەیە ئەڵێ ئەوەی وای کردووە لێکدژەکان زیاتر لە دوو دانە بن ئەوەیە کە هەندێکیان بوونیان لە پێشترە و هەندێکیان لە دواترە و ئەمەش جیاوازی نییە لە ڕەگەزدا بۆیە تاکە ڕەگەزێک هەمیشە دەکرێ یەک دانە لە لێکدژەکان لە خۆی بگرێ جگە لەوەش هەموو ئەو لێکدژانە کە هەن گەر بگەڕێنرێنەوە بۆ پێش خۆیان ئەوە دەگەڕێنرەوە بۆ یەک دانە لە لێکدژەکان تەبعەن لێکدژەکان یانی جیاوازیەکەیان لە ڕاستیا لە لەوە نییە کە لە لە ئەوانە شتانێکی ترن ئەمانە هەمویان سەر بە یەک جۆر لە شتن یانی دوانە لێکجەکان خۆیان چی گروپێکن پۆلێکن یانی پۆلەکە لێرە لە ڕووی ماهیەتەوە جیا نین تا پۆلێکی تازەیان ئێمە بۆ دروستکەین کە مادام جیا نین یا هەندێکیان لە پێشتر و لە دواتر بەو مانایەی هەندێکیان لە سەرەوەن هەندێکیان لە خوارەوەن بەڵام لە عەینی کاتیشا لە ناو پۆلی چیان لێکجەکانن هەموویان یانی چی لە خوار و سەرەوە هەتا بەرەو ئەوە بین کە بەرجەستە دەبێ ئەوانە لە خوارەوەن هەتا بەرەو ئەوە بڕۆین کە نابەرجەستەیە ئەوە لە سەرەوەن یانی لێکجە هەستەکیەکان وەکو تاڵی و شیرینی ئێستا شتێکی هەستەکیە بەڵام کەم بوون و زیاد بوون شتێکە کە ئێمە بە لە عەقڵدا تێی دەگەین یانی لە بە شکڵێکی هەستەکی لێی تێناگەین ئەمانەی کە ئاوان بەو شکڵەن هەستەکین ئەوانە دەکەونە یانی لە دواترەوە دێن ئەوانەی کە ینی بەرجەستە نین هەر وەکو هەواکە ها وتمان هەواکە لەبەر ئەوەی هەستەکی کەمتر هەستەکیە بەچیان داناوە بە بنەمایان داناوە. ڕەگەزەکانیش ئەوانەیان کە کەمتر هەستەکین، زیاتر عەقڵی دەبنەوە، ئەوانە لە پێشترن لەوانەیان کە هەستەکین، چونکە ئەوەی هەستەکیە لەوە پەیدا دەبێ کە ناهەستەکیە. ئینجا جگە لەوەش دەڵێ ئەم لێکدژانە کە کۆ دەبنەوە لە ناو ڕەگەزێکا کۆ دەبنەوە. یانی ئەگەر ئێمە دوو لێکدژمان هەبێ بەوەی کە ئەم دوو لێکدژە بابەتەکە بابەتێک هەیە لەناو ئەو بابەتان بەهۆی جیاوازی لێکدژەکانەوە بابەتەکە چی لێ نایە نابێ بە دوو بابەت ناگۆڕێت یانی یەک دانەکە لێکدژەکان ناتوانن بیکەن بە دوو دانە بنەما. یانی لێکدژەکان لە هەمان شتا لەوەی کە یەکە کۆدەبنەوە. فەرەزەن تۆ بۆ نموونە کەمبوون و زیادبوونت لە مادەیەکا هەیە، بەڵام چڕبوون و شاشبوونیشت هەیە، ئەم چڕبوون و شاشبوونە لە هەمان مادە هەیە. ئەگەر ئەم چڕبوون و شاشبوونە لە شتێکی ترا هەبوو، ئەو شتەی کە هەیە جیاواز نییە لە ڕووی ڕەگەزەوە لەو شتەی کە زیادبوون و کەمبوونەکەی تیایە. یانی ئەمانە دەکەونە سەر هەمان شت. کە کەوتنە سەر هەمان شت ئەو کاتە ئێمە ناتوانین بڵێین لە سێ دانە زیاترمان هەیە. چونکە ئەو یەک دانەیەی کە هەیە لێکجەکان هەموویان دەکەونە سەر هەمان ئەو دانەیە. کە کەوتنە سەر هەمان ئەو دانەیە یانی ئێمە دوو دانەمان نییە و لەگەڵ دوو لێکدژە یا دوو دانە لەگەڵ چوار لێکدژە یا زیاترە. وە جگە لەوەش لێکدژەکان خۆشیان چین هەمووی دەگەڕێنەوە بۆ دوو لێکدژ. کەواتە لێرەوە ئەو تەسەورەی کە پێی وایە بنەماکان سیانن پێوەر و بنەمایەکی هەیە بۆ قسەکەی، ئەساسێکی هەیە، لە ئەساسێکەوە وتویەتی، بەڵام ئەوانەی کە دەڵێن زیاترن لە سێ، بۆ نموونە چوار دانە لێکدژ و یەک دانە بابەتمان هەیە، یا دوو دانە بابەت و چوار دانە لێکدژمان هەیە، ئەمانە قسەکەیان ئەوەی کە وتوویانە هیچ ئەساسێکی نییە.